لەو کۆڕەدا جۆلەیدن ڕەخنەگری سینەما و دیرۆکی ئەمریکا تام پۆلۆک سەرۆکی پێشووی دیمەنە جیهانیەکان سینی گارنس بەرهەمهێنەری سینەما و ئالن هیرینگتۆن ناسێنەری ئاکادمی دیمەن و فیلمەکانی لەرینەوە سەبارەت بە مەترسیەکانی دروستکردنی فیلم لە ڕۆژهەڵاتی ناوین قسەیان کرد. بۆ بەرهەمهێنانی فیلم لە هەرێمی کوردستان هێندێک کێشەمانەیە کە هیوادارم بتوانین چارەسەری بکەین. ئەوە لە حاڵێکدایە کە ناتوانین لە کوردستانی ئێران و سووریە بەرهەمهێنان بکەین و تەنیا شوێنێکە کە ئێستا دەتوانین بەرهەمهێنانی فیلمی تێدا بکەین کوردستانی تورکیە. ئەگەر لە ڕابردوودا لەبارەی کەلەپور و کولتوری کوردستانەوە زانیاری پێویستمان هەبا، بێگومان تاکو ئێستا فیلممان لەسەر کوردستان دروست دەکرد. ئەگەر ئەمریکاییەکان فیلمێکی کوردی ببینن، ئەوە بە پێی ئەو فیلمە چاو لە کولتور و تایبەتمەندیەکانی کۆمەلگای کوردستان دەکەن. بەڕاستیە بە دەلیڤایەکە پڕباڵکێشە بۆ فەستیڤۆلەکە بڤی ڕەنگی بەحسی گەشەکردنە سینەمای کوردستانێ بکە و بۆ هەیە بڤێ ئێکێ ڕێبوو چۆنا فیلم چێکەرێت ناو نەتەوەی ژبۆی کوردستانێژی خۆش ببە. لێرە ئەندامی ئۆسکار حازر بوون لەم پەنەلدا بۆ مە زۆر گرنگ بە باسی سینەمای کوردی بکەین، باسی فیلمی کوردی بکەین، باسی پرۆسسی دروستکردنی فیلم لە کوردستان بە تایبەتی لە هەموو کوردەکانی وڵاتەکانی دەورەبەر کە چۆن چه ئاستەنگی هەنە بۆ دروستکردنی فیلم، چه زەحمەتی هەنە بوو باسی زمانی خۆی بکەین، باسی کەلتوری خۆی بکەین، باسی چیرۆکەکانی خۆی بکەین. ڕەحیمی ڕەشیدی، کوردستان تیڤی، نەشڤیڵ.